هاتیە سایەق تەکسی قۆندەرە نەفەری بلێسینەوە بەس بێ سوار بوو. کورە نەفەرەک نییە، نەفەرەک بێ سوار بی عەیب نەبی نییە هیچ. کفر بوو بەنزین ئەوە بوو شانسی منە بەنزین بووە 500. سەرچاوم زەعۆ ئالالام سەرچاو. کورە نییە وەڵا هیچ نییە، چ دەکەی؟ هێ هێ لای ناوەڵە بچم ئەو تایم لەوەن کەم لە هەمووی باشترە. بەلکو ئێ نەفەرەکی ئەو شتانە پەیدا دەبێ نییە. تایەکانی لۆ ڕەشکە فایدەی نییە. ئاڵا لە هەمووی باشترە. مۆسیقایەکی لۆ لێدەم فایدەی نییە. ئەمرۆ ئەڵا. سلام علیکم کاکە مادی نەبی. ئەو زەماندی نەبی. سەرچاوە ناسرم برام فەرموو. ئەوە سێ چیە دروست کورە برام دلم خۆشە تو زۆر عەنتیکەی حەسودی بۆش دەبەن. کورە کاکە حەسودی پێ نایم بەس پێم برە تو لۆ هەر دلت خۆشە دەری بابت ژنی دینی. کورە خۆزگە چ عەیبم هەیە گەر ژنی بینم تەماشەکە ئەوڕۆ ڕۆژی بورجی منە. بورجی تو؟ بورج یانی ئەوەی چی لەدایک دەبی مانگەکە وی جەریدێ ڕۆژ بە ڕۆژ دەخینی. ئێ چ دەرێ بورجەکەت؟ وەڵاهی کاکە دەرێتن ئەوڕۆ ئەتوو ڕەقەمی بەختەکەت 448 ە. 448 ئێ. ئەوڕۆ ڕۆژی سۆزمە یانی عاشق. ڕۆژی سۆزداریتە. سۆزداریمە یانی ئەو کچەی کە دەیبینم یەکسەر هەر چار تایەم پەنچەر دەکا هەر چار بۆنیتم دەقۆپێنیتەوە. یانی سەیارەکە دەبتە سبوق عام. مەچینەم بە کاملی دەسوتێنیتن. ئەدی نەیگۆ ڕۆژی بەختت چەندە؟ وەڵای بە خوشکی خۆم برێم گۆتی دووشەمە. زەلامم برای گەورەم. زەلام عەفوان کاکە گیان دووشەمە. کاکە ئێستا ڕۆژی بەختت چەندە؟ یەکشەمە. ڕۆژی بەختت چەندە؟ دووشەمە. دووشەمە؟ ئا. ئەو هەموو بەزم ڕەزمەت کردی ئێ خۆ ئەوڕۆ یەکشەمە دووشەم نیە جەناب. اشهد ان لا اله الا اللە کورە بابە ئەوڕۆ دووشەمە. کورە کاکە خۆ بە زۆری نیە ئەوڕۆ یەکشەمە. اللە کورە بابە یەکشەمە ئەوڕۆ. ئێستا تو لۆ لەسەر لەم تێک دەدەی کاکە دووشەمە برام. کورە برام ئەوڕۆ دووشەمە تو لۆ شێتم دەکەی. اللە اکبر ئەتو لۆ تێناگەی کاکە ئەوڕۆ یەکشەمە. کورە بابە دووشەمە. کورە کاکە یەکشەمە برام غەڵەتی. ئەوڕۆ یەکشەمە برام ئەتو لۆ تێک دەدەی لە من. ئەی هاوار کاکە پێت دەرێم ئەوڕۆ دووشەمە تەواو. کورە برام واللە تو شێتم مەکە ئەوڕۆ دووشەمە. ئێستا ئەوڕۆ چەند شەمە بەس پێم برێ. ئەمن نازانم هەموویتی ئێستا تو پێم برێ تو چێوە دەچی. ئەم لۆ چ هاتبووم مەرێ؟ وەڵای نازانم گۆت چیرۆ تەماتەکم بدێ مش سایەق تەکسیمە. ئا بە بیرم هاتووە کاکە ئەم دەچمە بازاڕی. چێندەر؟ کن قەراتێ. قەراتێ؟ قەراتی ئەوەتە. چ قەرات؟ قەراتی هەولێرە ڕەحمەت ئەوی خڕە. خڕەکە ئا. okay. بە چەند دەمان بەی؟ وەڵاهی کاکە یەعنی بە خۆت دەزانی بەنزین دابەزیە دەبێ ئەمە ئیستغلالی وەزعەکەی بکەین زیادی کەین وەنیە؟ زیاد دەکەن. بەرێ ئەمە ئەگەر مینارەی لەگەر بی بە دە هەزاری دەتبەم. چەند؟ بە دە هەزاری. ئێ. ئەگەر بەبێ مینارە پێنج هەزارە. بە منارە و بێ منارە شێ چما؟ ئەرێ کو ئەخە دوورترە قێ لۆفەی لێ دەدەی کە لۆفە لێدا فڕەی لێ دە کە فڕەش لێدا ئەو مەوزوعانە دروست دەبیتن. نا کاکە منارەم ناوێ ئەمن بەس کە قەراتێ. بە پێنج هەزاری. ئێ دە فەرموو. دە عەیب نەبی سوار بە. ئەوە سوار بوو. یاڵا یاڵا ناوی خوا. دەزانی دەرکەی کو دەکەیە وەنیە؟ ئا ئا. ئێ با. ئەرێ کاکە دە کزگان. ئەرێ برام لە حەفلەی نیمە نا لە حەفلەی نیمە کاک خۆ بەروا ناو تەکسی بە کاکە ئەوە تەکسێکە دیتە بازاڕی خۆ چی لێ بکەم ئەوە ئێستا دەگەم ئێستا دەگەم ها باشە باش کاکە لێشت غەڵەت کردم مارت خرانە بێرەوە. دەی بەخێر چی. ئەرێ. کاکە ئەتو بەس پێم برێ ئەتۆ چیە دەرێی بابت ژنی دێنی ئەو هەرا چیە؟ ئەرێ کاکە لۆ چ عەیبم هەیە گەر ژنی بنێم برام بابیشم بە من دەرێتن وەڵا ئەتو ژن قابیلی تو نیە. کورە کاکە عەیبت نیە هەندەک عەیبت بچکۆکەت هەیە ها دەزانی چیە؟ چیە؟ قیچە قوتەی. ئێ. قیچە کەچەری. ئێ. قیچە ئیزعاجی. ئێ. بەڵام زۆر کۆمیدیشی. بەڕاستەوە؟ ئەدی. برای من ئەدی دەتەوێ پرس درێژ بم و دەتەوێ باڵا بەرز بم و ئەی دەتەوێ نازانم چ بم و مۆج و مۆر بم کەس تەماشەم نەکا کوڕم ئەوی وەکی من ئێستا جەزابە جەزاب. ها یانی تۆ تو جەزابی. ئەدی کو. ئەو بابەتان جەزابە. ئای لەمە. باشە کاکە باشە لێخوڕە چاوەکەم لێخوڕە لێخوڕە بمانگەینە جێ لە ڕاهی خوا و پێغەمبەری بمانگەینە جێ. وەرە خوارێ برای من. لۆ کاکە. ئێ وەرە خوارێ قەڵاتەوە. کورە وە ناو جادەی قەراتی چ؟ پێت دەرێم وەرە خوارێ برای عەزیزم. کورە برام ئەتو لۆ شێتم نەکە وە ناو جادەی کا قەراتە. ئێستا تەواو وەرە خوارێ و تەواو ئیش ناکەم. نایەمە خوارێ بەخوات. کورە ئیش ناکەم برام ئیش کورە ئیش بکە لەگەڵ من 5000 ی چیە دایتم کاکە. ئێستا ئیش ناکەم و تەواو. نیە شتی وا دەم بەیە قەراتی و تەواو. وەڵا. وەرە خوارێ دەرێم. نایەمە خوارێ. دەرێم وەرە خوارێ. بشم کوژی نایەمە خوارێ تەواو. کورە عەسابم گەلەک ساردە وەرە خوارێ. وەڵا من عەسابم فول فولە ئەوە چ دەکەی؟ بۆ دەزانی عەسابم نیە لۆیە. هیچ ناخۆم هیچ مەینە نا ناخۆم. وەرە خوارێ. چیەوە؟ وەرە خوارێ. کورە ڕاوستە کورە. وەرە خوارێ کورە ڕاوستە نای خوای بینە برام. وەرە خوارێ دەی. ئێستا یەخ بەم تەلەفۆنە بلۆ شورتەی بکەم بەخوام دەرحەقی تو نایەم. شورتە نا عەزیزی من تەماشەکە برای بەڕێزم تەماشەکە ئەگەر زەحمەت نەبی برای منی با ئەمە ئیتفاقەکی بکەین باشە تەماشەکە ئەمن 10,000 دەدەمێ بەس بڕۆ خوارێ. 10,000؟ ئا. کورم بە 15ش نایەمە خوارێ. کورە برای من لە ڕاهی خوا و پێغەمبەری ساحێب مندارم لە ڕاهی خوای بەس ئەتو دە قیسەک وەرە زوو بە زوو تخوا باشە. چ زوو بم؟ 10,000ت دەدەمێ و تەواو. نییە. بەخوای 15. دەبی. 15. ڕاستە کاکە ڕاستە. بە 15 نێمە خوارێ. ڕاستە 1 2 3 ئای. 5 6 8 9 ئەوە 10. بە قوربانت بم بە قوربانت بم بەس بڕۆ بڕۆ خوارێ تو. ئێ باش ئێ باش باش زوو بە باش باش زوو بە زوو بە. ئێدامەس تەکسی ئەوە. زوو بە لەوێ بە بەڵکو ئێه لەوانەیە شتەک بی سوارت کەمەوە. ئەگەم تەکسی تەکسی قوربانی ئەو ئەت بم ئەتوو ئیتوو. ئەتوو چ دخوازی؟ بادینی ماڵەتە زعاسقاتەمە ماڵەتە ماڵەتە هەڕەبینە وەڵا بێت و مرد و من لێ هەڕەبینێ تەنەمێنێ هەڕەبینێ هەڕەبینێ طربيني. وەرە کاکە وەرە برام وەستە وەرە غاردە مێ مێ. وەرە وەرە کاکە ئەمن داوای لێبوردن لە جەنابت دەکەم. چ بووە کاکە؟ ئەمن ویستم بەنیازی شتەکی بووم تێدەگەی ئەویش ڕێک نەکرد حەز دەکەم بە تو بێی. باشە تو بە من ڕادەبێری کاکە بڕۆ وەرە خوارێ. بەخوای دەمێتی حەتا ڕەشۆ هۆڵەندیش ئەوەی لە من کرد گلەیی کرد. ڕەشۆ کێیە؟ ڕەشۆی ڕەشۆ ڕەش ڕەشۆ ڕێ باران بارێ ڕەشۆ ماڵۆ تێمە ئەز حەیڕۆنە تێمە قوربانێ برام لەگە تومە ئێستا تۆ من لۆ چ گاز کردەوە؟ کاکە گیان ئەگەر زەحمەت نەبی وەرە سوار بە. سوار چ بم؟ تەکسی عەیب نەبی ئەمن قسەی خۆم پەشیمان بمەوە. ئەدێ تو پیاو نەبێ من فڕێدا خوارێ بە کوتکان. ئەرێ من یەک پرسیار لە جەنابت دەکەم. بەرێ. ئەرێ پیاو کیلۆی بە چەندە؟ وەرە سوار بە. وەرە کاکە وەرە بە قوربان. داوای لێبوردن دەکەم ها. داوای لێبوردن بکە بکە. ئاخە والله داوای بە جدی ها من داوای لێبوردن دەکەم. باشە دە باشە دەی. قورعان بەڕاستی ما ها داوای لێبوردن دەکەم بەخێر بێی. قەرات. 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 دەی. وەسۆرە بەخوای وەزارەت داخلیە. ئەلو ها ئەرێ هەموو ئاوە چیە دەخۆنم بۆ باشە باش باش ئێستا سێتەکاری دێن باش قوربان ئەلو مارکێتی ڕاگە سەرچاو. ئێ باش دەی باشە تێگەیشتم بەخێرچی. بەس تخوا هەندێک عەجەلەی بکە. ئێستا بە یەک دەقە یەک سێتای دێنم دێ باش قوربانت بەسەر چاو. نەڕۆی. نا نا کاک هەندێک عەجەلەی بکە. ئەو عالەمە چەند لە ژنی خۆیان دەترسێن خۆ ڕەنگ نییە ژنێک سەرچی بکەن وای ئەوەش نەفەرە زانم اقناعی ناکەم. کاکە ماندی نەبی. حەیاتم خۆش سەلامەتی. خێرە لێ ڕاوەستای؟ وەڵا چاوەڕێی تەکسیەکەم. وەرە سوار بە. ئەدی ئەو نەفەرەت؟ ئەرێ جێ ئیهمال مەکە چێوە دەچی؟ وەڵا دەچمە نەقلیات. وەرە سوار بە. زۆر زۆر مەمنون چاوەکەم زۆر سوپاس. نا بابە. نا حەیاتم زۆر مەمنون. وەرە سوار بە بابە. ئێ وەڵا یا ئەڵڵا. وەڵای بە تەبای مەمنون نا وەڵا زۆر سوپاس. حەیاتی منی. یەواش کورە کاکە ئەوە چێوە؟ یەواش یەواش. ئەوە چێوە برای من ڕاوە ڕا. کاکە داوای لێم دەکەم ئەوە هەر لەسەر ڕێی خۆیتی تێدەگەی چ دەرێم؟ ئەوە لە چیە دەوزەلامەکە؟ قەینا تاجێ تو سوار بە هەر لەسەر ڕێی خۆیتی گوناحە. برا مەدەمە تو لۆ چ گرتیە؟ کورە قەینا قەینا دە تەرتی بە چ دەکەی؟ ئەوە پاسە یان تەکسیە؟ کورە خۆ ئەم لە باشم سوار نابێ ئەیەوە. سوار بە احتیاطیە. ئەوە چیە مەسەلە بەخەر؟ کاکە بەخێر بێ. احتیاطیە احتیاطیە. وەڵا وە دەبێ سوارە دەستمە نەقلیات. لۆ ئەدەمە دەچنێ چێ؟ وەڵا نازانم. دەچیتە شەقریاتی ناو نەقلاوای. بەلێ وەڵا دەچمە نەقلیات. فەرموو. باشە بابە باشە. خۆی سەلامەت بی یاخوا. بەخێر بێن سەرچاو یاخۆ بەخێر بێ سەرچاو ئەهلا وسهلا والله الحمدلله بە تەبای خوای الله خۆی بیاخوا. باش دەبین بەخێر بێ سەرچاو. ئەتو کوی؟ والله الحمدلله من داد کونە هەموو والله باشن الحمدلله چاوت ماچ دەکا. ئەوە چی دەبێ یەکتری دەناسن؟ والله نا والله بەس هەر ئینسان خۆش قسەی نەخۆش دەکەی. نەفەر قسە بکە لەگەڵ سایەق قسە بکە زۆر خۆشە. ئەرێ والله. سلام علیکم. سلام سەرچاو. کاک براکەم بەخێر خوا بێت. شکر. باش. ئەرێ مۆزی جوانمان هەیە؟ بەڵێ هەیە کاک. کیلۆیەک مۆزی جوان بۆ دانێ. بەسەرچاو. ئەو مۆز نییە کاکە شیرەوە. ئێ عەفوەن. چت دەوێ؟ کیلۆیەک مۆزی جوان. یەک کیلۆ؟ ئا. بەسەرچاو. بەس منداڵەکان قەبز نەبوون هەر جوان بێ جوان. ئەجە یەک دەدەمێ. ئەوە تەواوە؟ کیلۆ زیادە کاکە ئەوە زیادە. یەک کیلۆ؟ ئا یەک کیلۆ خۆ. یەک ئەو یەک کیلۆ. تەواوە؟ تەواو تەواو. ئەو بۆ کەمە؟ یەک کیلۆیە کاکە خۆ. ئەو دەبێ کەرتی کەین. یەک چەمێک کەرتی کە. دیسان داینێم بۆ؟ یەک کیلۆ دەوێت. ئا، ئا، یەک کیلۆ. تەواو. فێڵم لێ مەکە. فێڵ لێ ناکە. پێسەد دەمێ دوو مۆز دانە لە جیاتی. نا نا نا. ئەخە پێسەد دەمێ ئەخە نا نا. ئێ نییە وەڵا وردە نییە. باشە بە کاکە بێنم لێ دوای وەرگرم. دێڵێ. چاو. تەواوە؟ تەواو تەواو. تەواو تەواو؟ تەواو برا تەواو. ڕەبزە. نا تەواو. خواحافیز. بەخێر سەر چاو چاو بەخێر بێ. ئەرێ کاکە تو چ تەکسیەکی ئا لەسەر خۆ دەڕۆی دەبێ نەفەرات ئێ کاکە وەڵڵاهی ئەم تو برە بچە نازانم. کاکە ازدحامە ئەو هایم. برە کاکە 5000 لەم وەگرت على سەدەم بگەیتە بازار فەرموو ئەتوشی سوار. ئێ کاکە بابە احتیاجە بە دەبێ هەموو ئاگامان لێک بی ئینسانیەتە کاکە ئەو تەکسیە. ئاگامان لێک بی یان ئاگامان لە پارەی بی؟ نا بابە احتیاجە. گرانیەکە ئەو چ خۆی نەما برام هەموو گرانیە دنیا گرانیە. ئەتو جێت خۆشە مرتاحی. برا کاکە جێم خۆشە منیش دەمەوێ بگەم. جەڵەسە چییە؟ جەڵەسە ئەلۆ. جەڵەسی من بووە. ناین منە ئەلۆ. وەزارەت داخلیە. ئێ کچە وەختیتی؟ ها؟ چ دەوێ؟ کچە من سەفەر دەکەم. چیا دەوێ؟ ئا مێوانمان هاتیە؟ ئێ دەبا خورمایان دەوێ خورما. ئەوە تەلەکە. ئێ دە باشە باشە زەحمەت نەبێت تخوا لێ ڕاوەستان. ئەی چاوەکەم یەک دەقە یەک دەقە. ئێ ئەوە دەکرم دەکرم دە خوا حافیز ئەوە دێم. یاڵا یەک دەقە چاوەکەم. یەواش کاکە. سەبر سەبر و دەکرێ. کاکە سێوە. وەڵا ئەوەی ناڕۆی. نا نا لە عادی دەڕۆم. معەوەقە خۆی لەو معەوەقەیدا. ئای ئەستەسا فەقیرەی. کاکە. ها گیان. ئەوە عەیب نەبی دەرێم چێوە دەچی؟ ها لە کوێی؟ کورە کاکە وە تێ لە خوارێیەوە. دەرێم چێوە ئەچی؟ وەڵایی دەڕۆم. دەچێ چێن دەرێ؟ وەڵایی لەسەر کەچە تاکسیش ڕاوەستاوم. ئێ وەڵایی ئەو تەکسیە هەیە چێوە دەچی؟ ئەوە حەوشەی دەوە دوا تێک چووە. جەڵتەیە جەڵتە. جەڵتە لێی دای؟ وەڵایی ئەوێ ڕۆژە جەڵتە ویستی لێم دا یەک بۆکسم لە جەڵتەی دا بە عادیم دادا. ئەوە چۆن؟ ئەرێ وەڵا بە سەری تێ کاکە جەویش خۆشە دە وەرە سوار بە با بتگەینە. عەیب نەبێ بابە عەیب نەبێ. نا عەیب نەبێ جادی عەیب نەبێ لەگەڵ نیە. ڕۆژە 100 کەس سوار دەبی هیچ مشکلەمان نیە. ئەنی با هیچ بە 101. نا وەرە وەرە جادیە وەرە سەرچاوە لە سەرە. کاکە دێ ئەو نەفەرەی لە گەرمان بوو. کورە تیا تیا تیا. دێ دێ ئەو بێتەوە چێندە؟ کورە دەی گوناحە تۆ فەقیری حەوشەی دەوی تێک چۆ تەماشا کاکە بەخێر بێی. کورە گوناحە. کاکە باش و حەیاتم باش. کابرات کۆش. ئەوە چیەوە؟ کابرات کۆشە تۆ جەڵتات. ئەوە چی بوو؟ کاکە نەفەرە گوناحە حەوشەی دەوی تێک چوە دەیە بستە هەتا ئەو ماری دەی. کاکە من نەفەرم حتى چون خورمان نەگیرای تێ. کورە کو دەبی ئەوە؟ نا نا بابە بەخوای ناڕۆی بەخوای ناڕۆی. بە سوار بم ناڕۆی. کورە باشە باش کورە وەڵم بۆ ئەوە تەکسی کووە؟ هاتمە خورما بکەم دێم گیرە. کورە بابە وەرە تیادیە تیادیە. شەڕە یا سواری تاکسی. کاکە ئەوە جانتایەکەت ئەو جانتایەکەت. ها تیادیە تیادیە. بەخێر بێن بەخێر بێن هەموو لایەک. بەخێر بێن تیادیە مۆزوع. باشو باشو باشو. تیادیە تیادیە بەخێر بێن. وەڵا حەسوودیم پێ دەبرد لە پێشەوە بی. باش وادێ. پێنج دەقە لە پێشەوە بووم. کورە بابە تیادیە. دەزانی چیە برای من گۆ ڕاستە بابە. کاکان گۆ هەموو دەبێمە ئاگامان لە یەک بی هەموو یارمەتی یەک دەین برای من. فەقیریە تەماشاکە حەوزەی دەوەی نەما یعنی ئەو ئەو هەیە ئێ نازانم بزانم لێی دەوێ باو لێی دەوێ وای. ئەوە بەڵێ. دەستت زمانێ فەقیرە گوناحە. کاکە دەڕەسی تۆ دەڕەسە وەڵای ئەو زەمانە جەڵ زۆر زۆر. ئەلۆ باشە حەیاتەکەم حەفازە بەس حەفازەی چیەکە دەی خۆر چیەکە ئیسایی زۆر دەکە دیارە نانی زۆر ها کورە دە باشەوە لە زیایکی ڕادەگرمەوە دێم. کورە نەکەی کاکە، کورە نەکەی برا. یان بۆ نەکەم کاکە چ بوو ئەی؟ بابە لێ ڕاگرم. کاکە بۆ نەکە ئێ ئەی. کاکە دانەبەزی بەو خوای دابەزی جییەکە دەگیرێ. ئێ لۆ نایەڵن کاکە بەڵکو عالەم لۆ خۆی دوو فلسی ئیش دەکا ئێ لۆ.